جینۆساید یان قڕکردنی بە کۆمەڵ ئەو ڕووداوەی لە لاپەڕەکانی مێژووی گەلی کووردا دەیان نمونەی هەیە. بەدەگمەن لە ڕۆژمێری گەلی کووردا بەروارێک هەیە کە ئەم گەلە ڕوبەڕووی هەوڵی قڕکردن و لە ناوبردن یاخود کوشتار و داگیرکاری نەبوو بێتەوە. سەدەی بیستەم خاڵێکی ڕەش و بیرەوەریەکی بە ئازارە لە مێژوو گەلی کورد لە باشووری کوردستان. تێیدا دەیان هەزار کەس ئەنفال کران و سەدان گوندیش لەسەر دەستی ڕژێمەکانی بەغدا بوونەتە سوتماک. گەلی کورد 16 جار ڕوبەڕووی جینۆسایدکردن بۆتەوە و دیارترینیان ئەمانەن: ئەنفالی بارزانیەکان لە ساڵی 1983 کە تێیدا 8,000 بارزانی ئەنفال کران. دواتر ئەنفاڵی گەرمیانیەکان لە سنووری گەرمیان لە ساڵانی 1987 بۆ 1988 کە بووەتە هۆی زیندە بەچاڵکردنی 182,000 کەس و خاپووربوونی زیاتر لە 5,000 گوند. دوای گەرمیانیەکان و لە ساڵی 1988 ئەنفالی کوردانی فەیلی و دەرکردنیان بۆ ئێران دەستی پێکرد. لە هەمان ساڵ و لە هەڵەبجا ڕژێمی بەحث بە بەکارهێنانی چەکی کیمیایی 5,000 کەسی شەهید کرد و 10,000 کەسیش بریندار بوون. 3 ساڵ دواتر و لە ساڵی 1991 دوای سەرکەوتنی ڕاپەڕینی گەلی کورد ڕژێمی بەحث بە چەکی قورسەوە گەڕایەوە هەرێمی کوردستان و بووە هۆی دروستبوونی کۆڕەوی ملیۆنی گەلی کورد بۆ سنوورەکانی ئێران و تورکیا.